ئێ وەڵا ئێ م لە خەستەخا ئێ ک ڕۆژ لە خەستەخا دەیمام وەختێ چوومە عەمەلیات ئەوە چەختێ ئێ م لە کەن ئێ ماڵ منداڵەکەم چووم ئێ م تۆزەک ترسام بە سەختی چوون ژووری نەشتەرگەری جەماعەت هاتن قسەیان لەکەم کرد نە ئێ قسەی خۆشیان کەم کرد ئێ م کۆریان نەترسێ چ نییە الحمدللە ئێ وەختێ نەشتەرگەریە دەرهاتم بەری نەشتەرگەریە بکەم دکتۆر هاتە کن من ئێم کۆدی نەترسێ الحمدللە دکتۆر دەرشین هاتە کن من و عەمەلیات زۆم کرد و ئێم پشتی عەمەلیاتش پشتی 2-3 ساعەتم دکتۆر دەرشین هاتە کنم الحمدللە تۆزە ژان هەبە ئەوێکش چوو خەدای پەنجەکەی بەوێک شەکە ناچوو الحمدللە کە ئێم الحمدللە هیچ ژانێکم نییە و لە ماڵیش هیچ ژانێکم نەبوو. ئەوڕۆکەش هاتمەوە کن دکتۆری و مدەیە هەفتاکێ 500 کیلۆم دانا الحمدللە دەستخۆشی لە دکتۆری دەکەم الحمدللە. ماڵمیشوە لە زەنگەنانە قوتابیمە دەخوێنم پۆڵی دەمە الحمدللە لە خۆی بە زیاد بی زعیف بوون و دەستخۆشی لە دکتۆر دەشینەی دەکەم کەوا عەمەلیات لۆم کردیە و ئەوڕۆکەش هاتمەوە کن دکتۆری و مدەیە هەفتاکێ 500 کیلۆم دانا الحمدللە دەستخۆشی لە دکتۆری دەکەم الحمدللە.